هەورد و کەڵی ئاسمانی سەر ئۆدێسای پڕ کردووە. ئەنجومەنی ئەو شارە دەڵێت موشەکەکان شاری بەندەری ئۆکرانیا ناسراو بە مرواری دەریای ڕەشیان کردە ئامانج. ئۆدێسا هەروەها بارگای دەریایی ئۆکراینای لێیە. نوێنەری وەزارەتی بەرگری رووسیا دەڵێت گەمی و فڕۆکەکان دامەزراوەکانی پاڵاوتنی نەوت و ئەمبارەکانی سوتەمەنیان کردە ئامانج کە ئیدعا دەکات پشتیوانیان بۆ سەربازانی ئۆکراینە لە نیزەگە و شوێنە دابین دەکرد. کاربەدەستێکی ئۆکراینە ئەمەی بە بەشێک لە کردداری بەدکاری کاولکردنی دامەزراوە خزمەتگوزاریە هەرە گرنگەکان زانی. لە دەمێکدا شەڕی رووسیا بۆ سەر ئۆکراینە پێدەنێتە شەشەمین حەوتو، سەربازانی ئۆکراینە ئیدعا دەکەن پاشەکشیان بە هێزەکانی رووسیا کردووە، بەڵام سەرۆکی ئۆکرانیا ڤۆلۆدیمێر زێلێنسکی هۆشداری دەدا کە ئەو خەڵکەی لە نێو مینە جێهێشراوەکان لە نێو کەرەسەی جەنگی و تەرمەکانی سەر شەقام دەژین تووشی کارەسات بوونە. شوێنێک سەربازانی ئۆکرانیا لە بوچان لە دەوروبەری شار لە ترسان مینەکانی تەڵەیی بە کەیبڵ ڕادەکێشن. ئێمە هاوڵاتیانی ئۆکرانین و زیاتر لە 100 نەتەوەمان هەیە. ئەمە سەبارەتە بە وێرانکردن و قڕکردنی هەموو ئەو نەتەوانە. ئێمە هاوڵاتیانی ئۆکرانین نامانەوێت بچینە ژێر ڕکێفی ڕێبازی فیدراسیۆنی رووسیەوە، هەر لەبەر ئەو هۆیەشە کە خەریکن لە ناومان دەبن. شارەداری بوچا وەسفی ئەو خەڵکە دەکات کە هێزەکانی رووسیا لە کاتی پاشەکشەدا لە پشتەوە ڕادەستیان بەستون و دەسڕێژیان لەسەریان کردوون. وەزیری دەرەوەی ئەمریکا دەڵێت رووسیا تاوانەکانی شەڕی ئەنجام داوە. ناتوانین لە بەرامبەر ئەمەدا بێدەنگ بین. ناکرێت وەکو شێوەیەکی یاسایی چاوی لێ بکەین. مادامێک دڕندەیی رووسیا لە دژی ئۆکرانیا درێژەیە بێت، ئەمە ئەو ڕاستیەیە کە هەموو ڕۆژێ ڕوو دەدات. هەر بۆیە پێویستە کۆتایی بە ئەمە بێنین. بەڵام سەرەڕای نیشاندانی بەڵگەی زیاتر رووسیا حاشای هێرش بۆ سەرمەدەنیەکان دەکات. ڕاوێژکارێکی سەرۆکی ئۆکراینیا ئاماژە بە بەڵگەی تاوانەکانی شەڕ دەکات. لە نێوان قوربانیانی تاوانەکانی رووسیا ژن هەن. دەستدرێژی ناموسیان بۆ سەرکراوە و ویستویانە بیان سوێنن. کاربەدەستانی حکوومەتیان کوشت، مەداڵانیان کوشت، بەسەڵاتچوانانیان کوشت، پیاوانیان کوشت کە گەلێکیان دەستیان لە پشتەوەدا بەسترا بوون و ئاسەواری ئەشکەنجیان پێوە دیار بۆ و تەقەیان لە پشت سەریان کردووە. بەڵام سەرەڕای نیشاندانی بەڵگەی زیاتر رووسیا حاشای هێرش بۆ سەرمەدەنیەکان دەکات. ڕاوێژکارێکی سەرۆکی ئۆکراینیا ئاماژە بە بەڵگەی تاوانەکانی شەڕ دەکات.